دەرچووی کۆلێژی پەروەردەیە و 9 ساڵە هەوڵەکانی بۆ دامەزراندن هیچ ئەنجامێکی نەبووە. ئالان خەڵکی سنووری شارەدی شوانە و لە کۆی زیاتر لە 7000 دامەزراندن تەنیا 57 پلە بۆ سنوورەکەی ئەوان تەرخان کراوە. زۆربەی تەعیناتانی کە دێتیش نزبەیەکی کەم بۆ منطقە کوردیەکان دانێن، خاصەن بۆ ناحیەی شوان ئێستام ساڵ 57 حیسەیان داناوە بەراورد بە ناحیەکانی دیکەی خواری کەرکووکەوە بە زاب و ئەو منطقانی دیکە هەمووی لەسەروی 250 بۆ 260 تا 70 منطقە کوردیەکان هیچ عەدالەتێک بەرامبەری بەکار ناهێنێ. چۆنیش تەقدیمات دەکەی؟ خەریز زۆرە کوردەکان نزبە بەر تۆ ناکەوێت، یعنی سەر ناعیلاجیش ئەبێ دەستیتە پرۆژەیەک و یان ئیشێ بکەی لە پاڵێکەوە بۆی خۆتی پێبژێنی. حکومەتی عراق 150,000 پلەی دامەزراندنی بە شێوەی گرێبەست بۆ سەر جەمشارەکانی عراق ڕاگەیاندووە. لەو ژمارەیە 7310 پلە بۆ کەرکووک تەرخان کراوە. جگە لە سەنتەری شار جیاکاری لە نێوان قەزا و ناحیەکان کراوە و ناوچە کوردنشینەکان بە بەراورد بە عەرەبنشینەکان ژمارەیەکی کەمیان بۆ دیاری کراوە. بە جۆرێک شارەدەی قەرەهەنجیر 56 پلە و شوان 53 پلە، بەڵام بۆ حەویجە 552 پلە و شارەدەکانی عەباسی 249 پلە و ڕیاز 277 پلە و زاب 263 پلە و ڕەشاد 131 پلەیان بۆ تەرخان کراوە. بەڕاستی منە عەدالەتیەکە، یعنی نابێت ئەبێ بەرپرسانی کورد لەمە بێدەنگ نەبن، هەم لە ئەندام پەرلەمانەکانمانەوە، هەم بەرپرسەکان با بڵێین بەرپرسی حزبەکان بێنە دەنگ، یعنی ناکرێت تۆ قومیەتێکی گەورەی وە کورد لە ناو کەرکووکە ئاوا پراوێز بکرێ، بەوەی ئەمە چەند جارێکە دێت پێشتیش گرێبەستەکان کرا زیاتر لە 17,000 گرێبەست بۆ شاری کەرکووک کرا، با بڵێین بە ڕێژە 2,000 کوردی تیا نەبوو، زیاتر لە قومیاتی تر بوو بە تایبەتی عەرەبیش، یعنی ئەمە جێی نیگەرانیە، جێی هەڵوێستەیە. لە دوای 16 ئۆکتۆبەری 2017ەوە ڕۆڵ و پێگەی کورد لە دام و دەزگا فەرمیەکان کەم کراونەتەوە و بەردەوام هەوڵی لاوازکردنی پێگەی کورد دەدرێت. کورد لە کەرکووک بە هەموو پێوەرەکان پلە دوو و زۆر جارش بە پلە سێ هەژمار دەکرێت. لە ڕووی پرۆژەکانی خزمەتگوزاریەوە جیاکاری لەگەڵ دەکرێت و لە ڕووی دامەزراندنیشەوە هەمیشا بەشخوراوە. هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک.